منداڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی. ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پرکۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هەوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆئابینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! پێدەچێ کاروبارەکان بە شێوەیەکی گونجاو بڕواتن، دەستان خۆش بێ. بەڕێز ئەربێت، ئیش و کاری کەشتیەکە بە ڕێک و پێکی بەڕێوە دەچێت. بەڵێ جەنابی ئەفسەر، دوای سێ کاژمێری تر گەشتەکەمان دەست پێ دەکاتن. هیوام وایە گەشتێکی ئارام پێ بێتن. خۆشحاڵم، پیرۆزە، ڕێکەوتنێکی جوانە. لەم ڕۆژەی کە خانەنشین دەبم، ئەم کەشتیە یەکەم گەشتیتی، بەڕێز ئەربێت. ژیانی نوێ، گەشتکردن لەگەڵ نینا زۆر جوانن. دەست خۆش. من زۆر خۆشحاڵم کە وازم لە کاری پۆلیسی هێنا لە ڕۆژێکی خۆشی وەک ئەمڕۆدا. بەڕێز ئەربێرت، ئەی کوا خانمی ئاهەنگەکە، من لێرە نایبینم. ئەو خۆی ئامادە دەکاتن و جلە نوێیەکەی لەبەر دەکاتن. بڕۆ بزانە جوانە؟ پێدەچێ ئاهەنگی لێرە ساز بکرێ. کەسێکی زۆر گرینگە. سڵاو لە خانمە بچکۆڵەکە. ئۆو جەنابی ئەفسەر. لینا لینا تۆ کچێکی زۆر جوانی لەو ماوەیە کە نەمبینیوی زۆر گەورە بووی کچی خۆم ئێستاکە زۆر بچکۆڵانە و جوان بووی. وە هەروەها وەک جاران دڵتەنگ نیت. پێدەچی زۆر دڵخۆش بی ئێستا کچی خۆم. پێم بڵێ ئەی وانییە؟ بەڵێ جەنابی ئەفسەر، من دڵم زۆر زۆر خۆشە ئێستا. سوپاست دەکەم. ئەمە زۆر باشە کچی خۆم، حەزم دەکرد لەم گەشتە لەگەڵتدا بم. ها، بۆ نایە لەگەڵمان؟ گەشتێکی خۆش دەبەیتە سەر. ببورە بەڕێز ئەلبێرت، ئەمە دوایین ڕۆژمە لە کارەکەمدا، بۆیە ئەرکم زۆرە دەبێت جێبەجێیان بکەم. ڕەنگە شتێک ڕوویدابێتن. هەموو شتێک بە باشی دەڕوات، گەر وا بڕوات تاوەکو ئێوارە، بەڕێز ئەلبێرت، هیوام وایە ئەمە کارێکی زۆر گرینگ بێت. سڵاوت لێبێ گەورەم، هەواڵێکی گرنگ هەیە، دەبێ پێت بڵێم. ئەم کارە بەپەلەیە چییە؟ ها؟ گەورەم، ئێمە دزەکانمان دەستگیر کرد. ئەوان کاتێک کە لەناو کەشتەکەدا بوون، دەستگیر کرابوون. بەڵێ گەورەم. زۆر باشە، ئەمە کەیسێکی زۆر گرینگە. بەڵێ، ئەمە ڕاستە جەنابی ئەفسەر. لە هەمان کاتدا ئێمە دەستمان گرت بەسەر کۆمەڵێک چەک کە بازرگانیان پێ دەکرد. من بەخت یاوەرمە تا دوایین ساتی کارکردنم. بەڵام گەورەم شتێکی سەیر ڕوویداوە. چی؟ چی ڕوویداوە؟ لە ڕاستیدا ئەوان لەلایەن پۆلیسەوە دەستگیر نەکرابوون گەورەم، بەڵکو ئەوان لەلایەن مناڵێک و سەگێکەوە دەستگیر کرابوون، بەڵێ گەورەم، کە لەناو تۆڕێکەوە گیریان خواردبوو. کوڕ و سەگێک؟ کوڕ و سەگێک؟ ڕەنگە ئەوان بێل و سباستیان بن. خاتوو لینا، بوەستە، بوەستە! لینا کەمێک بوەستە، ئەو هاتم. بێل و سباستیان؟ بەڕێز ڕۆدیگریس، لەگەڵمان وەرە. من وا هاتم. بێل، ناوی ئەو سەگەیە کە لەلایەن پۆلیسی فەڕەنسییەوە داوا کراوە. ئێ باشە بۆچی هاتۆتە ئەم بەندەرە؟ بڕۆ بۆ بەندەرەکە خێراکە. زۆر باشە خاتوو لینا. لینا بوەستە ڕەنگە ئەوان نەبن لینا. سەیارەی پۆلیس لەوێیە ئاگەدار بە پوچی پوچی لەسەر خۆ بە پوچی. بڕۆ پوچی بوەستە پوچی. لێرەوە. ها دووبارە ئۆتۆمبێلی پۆلیسە. ئۆه با شوێنێک بدۆزینەوە خۆمانی تێ حەشار بدەین. ئە ئەی خوایە ئەی خوایە ئەوە پۆلیسە. نەخێر بێل بەرمدا بەرمدا ئێستا پۆلیس بێ دەستگیرمان دەکات دەی بەرمدا دەی بەرمدا دەی ها ئا ئەوە منم ها ئەوە تۆی لینا؟ کەواتە تۆ بەڕاستی سبەستیان بووی. ئەها پوچی پوچی من زۆر دڵخۆشم بە بینینی ئێوە پوچی من ئێستا بە بینینی ئێوە دڵم زۆر خۆش بوو باشە پێم بڵێ تۆ بۆچی لێرەی لینا؟ دەی سباستیان بڕۆ ناو سەیارەکە تکایە بمان بە بۆ شوێنێک کەسی لێ نەبێ بەڵام خاتوو لینا پاش سێ کاژمێری تر ئەوە ئاهەنگەکە دەست پێ دەکات تۆ ئەمە نازانی دەزانم بە دنیاییەوە دەگەڕێمەوە بۆ ئاهەنگەکە تکایە با بڕۆین بەڵام بەڕێز ئەلبێرت ئەی ئەو کێشە نییە من خۆم قسەی لەگەڵ دەکەم ئەوانە هاوڕێی منن باشە باشە تێگەیشتم بەڵێ بەڵێ بەڵام بەڕێز ئەلبێرت تۆ دڵنیای ئەم کوڕ و سەگەیە؟ بەڵێ جەنابی ئەفسەر بێل و سەبەستیان وایان لە کچەکەم کرد کەوا چاک بێتەوە. باشە پێمان بڵێ چی ڕوویدا؟ ئەم کوڕ و ئەم سەگە لە دەستی پۆلیس ڕایان کرد و هاتن بۆ لای ئێمە. لەو کاتەی کەوا خەریک بوو لێنا چاک بێتەوە، ئەوان هاتن بۆ ماڵی ئێمە. لینا داڵدەی ئەوانی دا. لەو کاتەی لینا کە نەخۆش کەوت. بێل و سەبەستان گەڕان بە دوای دکتۆر تاوەکو بیهێنن. زۆر گەڕان و زۆریش ئازاریان چێشت لە پێناو لینا بۆ ئەوەی بە زووترین کات دکتۆری بۆ بێنن. لە کۆتایی دکتۆرەکەیان هێنا و باری تەندروستی لینا زۆر باش بوو. لینا ئێستا کە تەندروستی زۆر باشە. زۆر باشە بەڵام ئەمە هیچ لە بابەتی دەستگیرکردنیان ناگۆڕێت ئێمە دەبێ ڕێنماییەکانی پۆلیسی فەڕەنسی جێبەجێ بکەین چونکە یاسای نێودەوڵەتی هەیە. جەنابی ئەفسەر هێشتا کوڕ و سەگەکە خۆیان شاردۆتەوە بەڵام دڵنیابە کە ئێمە بە زووترین کات دەیاندۆزینەوە و خەڵاتێکی باشمان داناوە لە کۆتایی ڕۆژی کارکردنت. باشە باشە لەبیرت بێت بەڵام هێشتا خاتوو لینات نەدۆزیوەتەوە گەر ئەویش لێرە نەبێت ئەوە ئاهەنگەکە ناکرێت. نیگەران مەبە گەورەم ئەو کارە بۆ من لێگەڕێ خۆم چارەسەری دەکەم. ئەوە خۆیەتی. چەند جوانە. ئا ئەمە کەشتیەکەی بەڕێز ئەلبێرتە؟ بەڵێ، هەندێک کەلوپەلی بار کردووە و دەڕوا بەرەو ئەفریقیا. ئاخۆ دەبێ ئەفریقیا چۆن بێ؟ فیل و مامز و مەیموون و هەموویان لەوێ بە خۆشی دەژین. زۆر خۆشە سباستیان. چەند خۆشە بچمە ئەوێ. ئەوە یەکەم جارە دەچم بۆ ئەوێ. ئەگەر بمتوانیبایە بەیەکەوە بڕۆین خۆش دەبوو. دەمەوێ فیل ببینم کەوا ئەوەندە گەورەیە. نا زۆر لەوە گەورەترە کە باوکم پێی وتم. چی؟ کەواتە لەوە گەورەترە؟ کەواتە زۆر لە بێر گەورەترە. ئەها بەڵێ زۆر گەورەترە زۆر گەورەترە. مم زۆر ترسناکە. ئەها من گۆڕاوم تۆ پێت چۆنە؟ بەڵێ بەڵام هەر وەکو خۆتی. من تەندروستیم زۆر باشە خواردنی زۆریشم خواردوە وە زۆریش یاری دەکەم بۆیە تەندروستیم زۆر باش بوە سەیرکە سباستیان. ئەها ئەها من گۆڕاوم. دەی بێل با بەیەکەوە یاری بکەین. یەهوو تۆ سەلامەتی لینا یەهوو. بێگومان سباستیان. خاتوو لێنا خاتوو لێنا خاتوو لێنا تۆ لە کوێی خاتوو لێنا ئەی خوایە کاتم نەما دەبێ بگەڕێمەوە بۆ لای بەڕێز ئەلبێرت ئێستا فەرموو لینا ها زۆر سپاست دەکەم سباستیان بۆنی زۆر خۆشە ئاه ئەوە چیتە سباستیان؟ ڕاستە ڕاستە لینا کەواتە تۆ زۆر باشی دوای ڕاکردنەکەش زۆر باش بووی کەواتە تۆ سەلامەتی لینا تۆ ڕاست دەکەی من تەندروستیم زۆر باش بووە ئەمەش بەهۆی تۆ و بێڵ و پوچی بووە دکتۆر کارلۆس دەڵێ من ئێستا زۆر باش بووم تۆ پێت چۆنە؟ یاهۆ ئێستا لینە چابەتەوە یاهو تەندروستی زۆر باشە یاهو یاهو سباستیان. سباستیان کەمێک باسی ئەو چیایەم بۆ بکە کە تیایدا دەژی. چیای تیرێنێ جوانترین چیایە. و بەردەوام بەفر دەبارێ لە زستاندا، لە بەهاریش کەشوهەوا خۆشە و گوڵ دەردەکەوێ و چۆلەکەکان دەفڕن بۆ ئەم دار و ئەم دار و سمۆرە و ماسیشی لێیە. لە هاوینیشدا هەوری سپی بەسەر چیاکانەوە دێ و دەڕوا. بەڕاست لەوێ بێڵت دۆزیەوە؟ بەڵێ، بەڵام خەڵک ڕقیان لە. لە بێڵ دەبێتەوە. بێل سەگێکی گەورەیە، بەڵام خەڵکەکە پێیان وابوو دڕندەیە. خەڵک و پۆلیسی ناوچەکە بەدوای دەکەوتن، بۆیە ناچار بوو ڕابکا بۆ ئەوەی بیکوژن. هەر یەکەم جار بینیم زانیم سەگێکی باشە بێل، چونکە چاوەکانی ئەو لە سەگێکی زۆر باش دەچێت. بەڵام گەورەی پۆلیسەکان بێلی بە سەگێکی خراپ لە قەڵەم دا. تەنها باپیرە لە من تێگەیشت. باپیرە وتی سەگی تێرێنێ سەگێکی دڕندە نییە. ئەو بۆمی گێڕایەوە کەوا دایکمی چۆن دۆزیوەتەوە. ئەو وتی هێشتا دایکم زیندووە. ئەو ئێستا لە باشوورە لە سێرنگ نیبادا. لەبەر ئەم هۆیە بوو کەوا بڕیارمدا گەشت بکەم. چەندین سنوورمان بڕیوە لەگەڵ بیڵ. ئەنجلینا بەخێوکەری من بوو لە شوێنی دایکم. بەڵام ئەنجلینام بەجێهێشت و سەفەرم کرد. لە سەفەرەکانماندا تووشی چەندین کێشە بووینەوە لەگەڵ بیڵ و هەروەها چەندین کەس هەوڵی گرتنی ئێمەی دا. و هەروەها پۆلیسیش بەدوای ئێمەدا دەگەڕا. چەند کاتی ناخۆشت بینیوە سباستیان؟ نەخێر من چەندین کەسی باشم ناسی و بووین بە هاوڕێ وەک ناسینی تۆ لینا لە کاتی ناسینی تۆ کاتەکان ناخۆش بوو لینا. من دڵنیام کە تۆ بە دایکی خۆت شاد دەبیتەوە. بەڵێ من دڵنیام کەوا دایکم دەدۆزمەوە ئەو ئاواتە دەخوازم لە ناخی دڵمەوە. گەورەم خاتوو لینا لێرە نییە. هێی کاپتێن هەر ئێستا کەشتەکە بەکار بخە. ئاهەنگەکە ئێستا دەست پێ دەکات سباستیان. لینا تۆ ناچاری کەوا بەڵێ گەر من نەچم ئەوان دەست بە ئاهەنگەکە ناکەن بەڵام ئێستا کات بەسەر چوو. ئا باوکم ئێستا زۆر نیگەرانە. بەڵێ ڕاستە نیگەران مەبە لینا. چی؟ دەی بڕۆ سەر پشتی بێل بێل زۆر خێرایە. چی؟ دەی هەر ئێستاکە بڕۆ. بەڵێ باشە. دای هەر ئێستاکە بێل وەرە. دەبینی بێل زۆر خێرایە. بەڵێ بەڵێ. ئەو زۆر خێرایە لە کاتی گونجاودا دەگەمە ئەوێ. ئێستاکە کە زانیت بێل چەند خێرایە ها؟ بەڵێ بەڵێ. تکایە لەگەڵ مندا وەرە جەنابی ئەفسەر. ئەمە شوێنەکەیە؟ ئەی بۆ کوێ چوون؟ بەداخەوە لەم بارودۆخە دەبێ ئاهەنگەکە ڕاگرین. زۆر باشە کۆتایی ڕۆژ لە پۆستەکەم ناخۆشترین ڕۆژە. گەورەم ئەوە لینایە خۆیەتی بەڵێ تەمەشاکە ها؟ چی؟ لینا! لینا! لینا، من زۆر نیگەران بووم. ئەی بێل و سەبستان لە کوێن دەرن؟ ببورە باوکە کە دواکەوتم، ئەوان باشن؟ باشە لینا، زۆر باشە. زۆر باشە دەست خۆش کەواتە هەموو شتێک تەواوە. جەنابی ئەفسەر نیگەران مەبە هیچ دەرگایەک نییە بۆ چونە دەرەوە تەنها ئەو کەشتیە نەبێت. ئەمە چییە؟ ببورە باوکە من سندوقی جلەکانم لەبیر کردووە. ئەی خوایە ئەمە چی تیایە ئۆه زۆر قورسە دەی با داینێین دەی دەی با داینێین دەی ئاه. زۆر باشە دەی بیهێنن بۆ سەرەوە دەی دوا مەکەون خێراکەن. دەی بیهێنە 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 خوارەوە دەی زۆر باشە زۆر باشە دەی. بۆچی نابێ بە هیچ شێوەیەک بپشمی تێگەیشتی ئۆ نا. ئەم بێنە خوارەوە بێنە خوارە زۆر باشە ئەم سندوقە شتێکی سەیرە دەچم خۆم سەری دەکەم زان چییە بوەستە من خۆم دەچم سەیرێکی دەکەم چی؟ من دوا کار خۆم ئەنجامی دەدەم باشە من زۆرم پێخۆشە کەوا تۆ بیکەی گەورەم من دەمەوێت بۆ دوا جار خاتوو لینا ببینم تۆ لێرە چاوەڕێ بکە. زۆر باش تواز لێم دەی ئێستاش بەرزی کەوە. لینە وەرە. ئەمە چییە؟ ها سباستیان؟ ئایا هیچ شتێکت دۆزیەوە پێم بڵێ گەورەم. نا نا هیچ نییە هەموو شتێک ئاساییە بەرزی کەنەوە. لەسەر خۆ بیەنە خوارەوە دەی داینێ دەی. لێنا لێنا ئەمڕۆ زۆر خۆش بوو نابێ هەرگیز تۆ ئەم ئاهەنگە لە یاد بکەیت باشە کچی خۆم؟ سوپاس بۆ تۆ جەنابی ئەفسەر. زۆر باشە ئێستا کاتی ڕۆیشتنە لینا. لینا چەپکە. خواتان لەگەڵ خوداتان لەگەڵ. بێل و سەبەستان لە بەندەرەکەی پێشەوە دەهێنینە خوارەوە باشە؟ بەڵێ لەو بەندەرە دێینە خوارەوە. لینا تۆ کچێکی زۆر خراپی بۆچی هاوڕێکانت لەو جێگایە تەسکە ناهێنیتە دەرەوە ها پێم بڵێ؟ چۆن دڵخۆش دەبم دەریان بهێنم. نیگەران مەبە سباستیان. زۆر سوپاس. ئای خوایە گیان کەشتیەکی گەورە و جوانە. وەرە. ئەمە وەکو خەونێکە من و سباستیان لەسەر ئەم کەشتیەین. من زۆر دڵخۆشم کەوا تۆ سەلامەتی لینا. وە هەروەها بێڵیش زۆر بەوە دڵخۆشە. وە هەروەها منیش دڵخۆشم. لە بەندەری داهاتوو دێیە خوارەوە بۆ ئەوەی بە دوای دایکتدا بگەڕێیت. بەڵێ، نیگەران مەبە، کە دایکمم دۆزیەوە دەبێ هەر بێی بۆ لامان. نیگەران مەبە باشە لینا، چۆن ئێستا یەکتریمان بینییەوە، ئەو کاتیش ئەوها یەکتری دەبینینەوە. بەڵێ، من دڵنیام لەوە. سبستیان دەیتوانی کاتی خۆشتر لەگەڵ لینا بەسەر بات بەڵام ئەو ناتوانێت تا هەتایە لەسەر کەشتیەکە بمێنێتەوە بەڵکو سەبستیان بەردەوام بوو لەسەر سەفەرەکە بۆ باشوور بۆ تەواوکردنی گەڕانەکەی بەدوای دایکیدا لە چیرۆکی داهاتوودا بابزانین چی ڕوادا.